سەردانی دوو ڕۆژی ڕابردووی وەفدی هاوبەشی کۆمەڵی ئیسلامی و بزوتنەوەی گۆڕان و هاوپەیمانی بۆ دیموکراسی و دادپەروەری بۆ بەغدا و کۆبوونەوە لەگەڵ سەرۆککۆمار و سەرۆکوەزیرانی عێراق و پارتەکانی سوننە و شیعە، قۆناغێکی تازەیە لە سیاسەتی دروست و هەڵوێستێکی نیشتیمانییە بە ئاراستەی چارەسەرکردنی کێشەکانی نێوان هەولێر و بەغدا و گەڕانەوەی قوت و مافی هاوڵاتیانی بەشمەینەتی کوردستان کە بەهۆی سیاسەتی چەوت و کورتبینانەی یەکێتی و پارتی و هاوئاوازەکانیان شکستی سیاسی و ئابووریان بەسەر خاک و خەڵکی کوردستاندا هێنا. لە ماوەی ڕابردوودا هەمیشە یەکێتی و پارتی ناوەڕۆکی کۆبوونەوەکانیان لەگەڵ حکوومەتی ناوەند لە میدیاکان و هاوڵاتیانی هەرێم و تەنانەت نوێنەرە کوردەکانی بەغداش دەشاردەوە، چونکە تەواوی وەفدەکان حزبی بوون و یەکێتی و پارتی بە ناوی حکوومەتەوە دەکەوتنە ڕێکەوتن لەگەڵ بەغدا بۆ دەسکەوتی حزبی و کەسی دوور لە بەرژەوەندیەکانی هاوڵاتیان. بەردەوام پارتەکانی دەسەڵات لە بەغدا بەدوای پشکی نەوت و ئیمتیازی حزبی و پۆستە حکومیەکانەوە بوون، لە هەرێمیش خەڵکیان چەواشە دەکرد کە بۆ سەندنەوەی مافەکانی کورد لە بەغدان. ئێستاش کە لایەنەکانی کۆمەڵ و گۆڕان و هاوپەیمانی دوور لە بەرژەوەندی حزبی و لە پێناوی بەرژەوەندیە باڵاکانی خەڵکی کوردستان لە سەروو هەمووشیانەوە مووچە و مانەوەی قەوارەی سیاسی هەرێمی کوردستان لە بەغدان، لەلایەن یەکێتی و پارتی و هاوئاوازەکانیان و ئەوانەی بوونە داڕووخانی ئابووری کوردستان و لەدەستدانی 51% خاکی هەرێم لە گرنگی سەردانی شاندەکە کەم دەکەنەوە و نایانەوێت تەسلیمی ئەو واقیعە بن کە لەمەودوا چیتر ناتوانن بە تەنها نمایندەی خەڵکی کوردستان بکەن و نیگەرانن ئێستا بەغدا مامەڵە لەگەڵ هێزی تری کوردیش دەکات وەک نوێنەری ڕاستەقینەی هاوڵاتیانی کوردستان. ئەمەش پێدەچێ لەوەوە سەرچاوەی گرتبێ کە پێشتر بە بەغدایان ڕادەگەیاند دەبینە دوو دراوسێی باش. ئێ وەرن بۆ بیر لەوە بکەینەوە چۆن ببینە جیرانی باش و. بەڵام ئێستا سەرۆکی حکومەتی هەرێم 27 جار داوای ئەنجامدانی کۆبوونەوەی لە سەرۆک وەزیرانی عێراق کردووە، داواکەشی قبوڵ نەکراوە. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامیش لە پەرلەمانی عێراق لە وەڵامی هەموو ئەوانەی دەڵێن ئەو شاندەی چووەتە بەغدا حزبییە و تەنها حکومەت شەرعیەتی گفتوگۆی هەیە، دەڵێت، جاران دوو حزب بەناوی حکومەتەوە دەچوونە بەغدا بۆ بەرژەوەندیی خۆیان، ئێستا شاندێک بەناوی حزبەوە چوونەتە بەغدا بۆ بەرژەوەندیی هەموو خەڵک.